با یار لە ماڵ دەرکەین بەختیار عەلی. با یار لە ماڵ دەرکەین دەریکەین وەک دەرکردنی گورجێک لە دارستان. با وەک سەگێکی پیر بیدەینە بەرگولە، وەک گزگلێکی چکۆلە بیخەینە خوار. با چڵکی ئەمڕۆمان بە کراسەکانی بسڵین، خوێنی خۆمان بسوین لە دامێنی، درۆ بۆ شەرەفی ڕێکخین، هیجا لە حەیای بخوێنین. با ماڵی بکەینە تەویلە، یادی پڕکەین لە زبڵی زبڵستان، شەوی پڕکەین لە دڕکی لە چەقۆ بەتر، نوێژی پڕکەین لە کفری کفرستان. با دەریکەین دەست نوێژی بە ئەتک بشکێنین، لە بەرچاوی دنیا نیقابی پێلادەین، عەورەتی لە بەرەم ئاگرە ڕوودکەین، لە بەرچاوی خودا بیدەینە دەست فاسق، لە بەرچاوی خودا شەیتانی لێجوودکەین. با یار لە ماڵ دەرکەین دەریکەین وەک دەرکردنی پشیلە لە حەوشی ماڵ، دەریکەین و بیبین و بڵێن بخنچێ ئەی خراپترین یار، بڵێن با کرمە ڕێز بێ ئەم گۆشتە بە سەرمای زەمهەریری ئەم ساڵ، بیخەینە سەرا گرم دەستە، بیکەینە پیاڵەوە ئەم خوێنە، فڕێ دێنە سەر شۆستە وەک دز وەک چروک وەک قەحبەی ڕوت و ڕەجاڵ. با یار لە ماڵ دەرکەین با یار لە ماڵ دەرکەین دەریکەین لە ئاورینی بەیانی، نەهێڵین تێکەڵ بە تکەی شەونم بێ، دەریکەین لە ماڵی پەڕەی گوڵ، نەهێڵین تێکەڵ بە تامی مردن بێ، نەهێڵین لێو بدا لە لێوی مانگە شەو، دەریکەین لە سوعبەت و هەزەل، دەریکەین لە دەفتەری ژیان، دەریکەین لە ڕەشنووسی غەزەل، دەریکەین لە بالیفی سپی، دەریکەین لە بەهەشت و باران، دەریکەین لە سێبەری کەپر، دەریکەین لە شنەبای خەرمان، تفی لێکەین بە ئەندازەی تفی دەریا لە ئاسمان، حاشای لێکەین وەکو حاشای بەهار لە زستان. دەریکەین مەحرومیکەین لە هەتوان و دەوا، لە بۆنی خاک، لە ڕەنگی ئاو، لە پاکێتی هەوا، دەریکەین لە غاری ئەسپەشێ، دەریکەین لە خوێنی عاشقانی دێ، دەریکەین لە خەندەی جا، لە بزەی سووری جێلاس، لە پێکەنینی هەرمێ، دەریکەین لە قافیە و سەروا، دەریکەین لە مۆسیقا و نەوا، دەریکەین لە سەوزایی بەهارانێک کەدا دێ، دەریکەین لە لەنجەولاری زەمانێکەوا دێ. با یار لە ماڵ دەرکەین دەرگا بە دەرگا و ماڵ ماڵ، با یار لە ماڵ دەرکەین بێ یار، با ماڵ پڕکەین لە مەحەبەت و عەشق و ئەڤینی خەیاڵی ئەو، بێ یار ژیان پڕکەین لە بغورد و گوڵا و میسکی بەهاری ئەو، دەریکەین و بە تارماییەکانی بڵێن فەرمونون بۆ جینانی دڵ، دەریکەین و بە سێبەری بژین وا بەخێر بۆ ڕەوەزی عاشقانی دڵ.